بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین وصلی الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما. خۆشەویستان و ئازیزان، سەلامی خوای گەورەتان لێبێ. بەردەوامین لە خزمەت بابەت و باسی زانستەکانی قورئان لە میانەی کتابی محاضرات في علوم القرآن دکتۆر ی دکتۆر غانم قدوری. گەیشتینە لاپەڕە 25، مەبحەسی سێیەم، فتور الوحی، کە باسی ئینقطاعی وەحیە کاتن، ئەو کاتەی کە سەرەتا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کە وەحی لۆ دێت و سەرەتا و دوایش وەحی ڕائەوەسیتن. جا لێرانە باسی ئەوە ئەکاتن. تەبعەن مامۆستا بە کورتی و پوختی باسی کردیە، دەفەرمێت ئەو بەرزبوونەوەی مەقامی نبووەت کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم پێی گەیشت، کۆمەڵێک یعنی داخوازی هەیە لە بۆ پێگەیاندنی کەسایەتی و دەروون و ناخی ئەو کەسە کە دەگاتە ئەو مەقامە، کە مەبەست لێردا پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم، لۆوەی کە دوور بێ لە هەموو تێکهەڵقژانێکی دەروونی و عەقڵی و ئەوانە. جا ئەڵێ لێرانە لەو پێگەیاندنە ئیلاهیەی کە خوای پەروەردگار بەندەی خۆی کە هەڵەبژێرێت، چونکە پێغەمبەران هەموو صفوة الخلقن و بەتایبەت پێغەمبەری کۆتایی کە پێغەمبەر محمد صلی اللە علیه وسلم، ئەو حاڵەتەی کە بەسەر هاتیە، دەڵێ کۆمەڵێک ینی شت هەیە لێرانەدا کە پێویستە ئامادەی ئاماژەی پێ بکەین. کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم سەرەتا ئەوەی بەسەردا دێتن کە لە وانەی ڕابردوو باسمان کرد، ئەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەیفەرموو هەندێک تیشک و ڕووناکایی ئەبینم، یان گوێم لە هەندێک دەنگ و شت ئەبێ کە پێشتر مەئلوف نەبووینە، لە لام زانراو نەبووینە. خوای پەروەردگار بەر لەوەی کە ئەو کە ئەفەرمێ ئینا سەنولقی عەلەیکە قەولا ثەقیلە، بەر لەوەی ئەو وەحیە ئەو ئەرکە قورسەی بێخیتە سەرێ، وەک بڵێین تەهیئە و ئامادەی کردیە لۆ ئەو کارە گرینگە و مهمەی. جا ئەوە یەکیان. دوایە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم وەک لە عائیشە خوا لێ ڕازی بێ ئەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم سەرەتا وەحی ئەبی خەونی ئەبینی، خەونەکانی کە دەهاتنە جێ ئەوە یانی وەکو وەحیەکی سەرەتایی کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لۆی دەهاتن. فەرمێ ئەو ڕوئیایانە کە ڕاستەوخۆ یانی دەهاتنە جێ و ڕوئیایەکان ڕاست بوون. تەبعەن باسمان کرد لەوانەی ڕابردوو خەونی پێغەمبەران صلی اللە علیه وسلم علی نبینا و علیهم الصلاة والسلام هەموویان وەحینە، بەڵام وەک عولەمایان متفقن لەسەرەوەی کە هیچ ئایەتێکی قورئان بە خەون دانەبەزیوە، بەڵام خەونی ئەوان وەحیە. دوایە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە سەرەتاوە یانی بەر لەوەی کە وەحی لۆ بێتن حەزی لە خەلوەت و دابڕان بووە لە خەڵکی، کە چوویتە کێوی حیڕا، ئەشکەوتی حیڕا، کێوی نور، کە ئەوەش هەر ئامادەسازیەک بووە کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە بۆ وەحی پێبگاتن. جا و حاڵەتێکی دیکەش کە لە سەرەتای وەحی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم تووشێ بێتن، ئەو لە باوەش گرتنەی جوبرائیل علیه السلام، ئەوەشیان هەر ئامادەباشی بووە کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە بۆ ئەو پەیامە گەورە و گرینگ و بەرزە ئامادە بیتن. جا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هەموو ئەو حاڵەتانەی بەسەردا دێن، دواتر وەحیەکە ڕائەوەسیتن. کە وەحی ڕائەوەسیتن، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کاتێک کە چۆ لای وەرەقەی کوڕی نەوفەل و ئەو بابەتانە بەسەری هاتن کە خەدیجە لەگەڵی چوو، ابن سعد لە عبداللە کوڕی عباس ئەگێڕیتەوە لێرانە ڕووداوێک ئەفەرمێ ان رسول اللە صلی اللە علیه وسلم لما نزل علیه الوحی بحراء مکث ایاما لا یری جبریل فحزن حزنا شدیدا حتی کان یغدو یعنی یذهب الی ثبیر ثبیر مرة والى حراء مرة یرید ان یلقی نفسه منه. باسی ئەوەیە کە ئەڵێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کاتێک کەوا وەحی بینی، یانی وەحی بەسەردا دابەزی لە کێوی نور لە ئەشکەوتی حیرا، چەند ڕۆژێک ماوە. تەبعەن باسەکەین یانی کە زانایان اختلافیان هەیە چەندە، ئیتر جوبرائیلی نەبینی، بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم تووشی خەم و خەفەتێک بوو، یانی حتا ابن عباس خوای لێ ڕازی بێ لە خۆی و لە بابی ئەفەرمێ تاوەی لێهات پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەچووە سەرچێوەکان دەیویست خۆی تێفڕە بداتن یانی لەو حاڵەتەدا بووە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە ڕووی نەفسیەوە بەڵام فبین رسول الله صلى الله عليه وسلم كذلك عامدا لبعض تلك الجبال إذ سمع صوتا من السماء فوقف رسول الله صلى الله عليه وسلم صعقا للصوت ثم رفع رأسه فإذا جبريل يقول يا محمد أنت رسول الله حقا وأنا جبريل پاشی کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەو فەترەی ماوە وەحی لۆ نەهات ئەوجا دیارە ڕۆژێکیان پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم گوێی لە دەنگێکەوی سەر بەرزەکاتەوە جوبرائیل دەبینیتن ئەفەرمێت ئەی محمد صلی اللە علیە وسلم تۆ پێغەمبەری وە منیش جبریلم واتە ئەو مژدەی کەوا وەرەقەی کوڕی نەوفەل پێی دابوو فعلا تحقیق بوو واتە جاری یەکەمیش کە وەحی بووە وە ئەو جارەش جوبرائیلی بینی واللە اعلم کە ئەوە جاری یەکەمیتی وە دوو جار پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم جوبرائیلی لەسەر شکڵ و شێوازی حەقیقی خۆی بینیوە جا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەوە بوو چاوەکانی گەشانەوە سەبر و ئارامی گرت و وە وای لێهات کە دڵی جێگیر بوو لەسەرەوەی کە هیچ حاڵەتێکی نائاسایی بەسەردا نەهاتیە لەو فەترەی کە جاری یەکەم وەحی بەسەردا هاتیە و لەو ماوەی کە فتوری وەحی بووە ئینقیتاعی وەحی بووە بەڵکو حاڵەتێک بووە کە خوای پەروەردگار ئامادەی کردیە حەتا زانایان باسی ئەوە ئەکەن یانی کە شەوق و زەوقی کە هەبووە لۆ ئەو بابەتەی کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم زیاتر تامەزرۆی بینینەوەی جوبرائیل بووە یانی خەم و خەفەتەکەی لەوەیدا نەبووە خوا نەخواستە حاڵەتێکی وابیتن ناتەندروست بێتن بەڵکو لەوەیدا بووە کە بینیت و حەزی لێ بووە بیبینیتەوە جا تەبعەن ڕیوایەت زۆرن کە ڕیوایەتی بوخاریش عەینی بە تەفسیل هاتیە لە جابری کوڕی عەبدوڵڵا ئەفەرمێ باسی فەترەی وەحی ئەکاتن یانی فتوری وەحی کە وەحی ئەوا بیتن ئەفەرمێ یانی فەرمێ بین انا امشی اذ سمعت صوتا من السماء عەینی بە هەمان شێوە بە شێوازێکی کە ئەفەرمێ جوبرائیل یەتن لەسەر کورسیەک دانیش بوو لە مابینی ئاسمان و زەوی ئەفەرمێ کە ئەو حاڵەتەی بەسەردا هات و دوایێ ترسام و گەڕامەوە ماڵێ و ئەوجا ئەو ئایەتەی خوێند یانی کە خوای پەروەردگار بەسەری دابەزاند لە ڕێی جوبرائیلەوە یا ایها المدثر ثم تتابع الوحی دوایە وەحیەکە لە دوای یەکتری هات واتە ئەو ئینقطاعە کەم بووە جا لێرانە باسەکەن یانی کۆمەڵێک قسە هەیە ئایا فتوری وەحی چۆن بووە ابن حجر ئەفەرمێت، وفتور الوحی عبارة عن تأخره مدة من الزمان وكان ذلك ليذهب ما كان رسول اللە صلی اللە علیە وسلم وجده من الروع ليحصل له التشوق الى العود یەعنی ئەو حاڵەتەی کە بەسەری هاتیە لۆی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم زۆرتر تامەزرۆ بیتەوە بە بینینی جوبرائیل و بە دابەزینی وەحی زۆرتر شەوق و زەوقی لۆ ئەوەی بچیتن تەبعەن زەوق بە مانا ناشرینەکەی نا واتە یانی ئیشتیاقی لۆی بچیتن کە وەحی بەسەردا بەزێتەوە و جوبرائیل ببینێتەوە و دووبارە دەست بە دابەزینی وەحی بکاتن بۆیە لێرانە ئەو مامۆستایە کۆمەڵێک ڕەئی دێنیتەوە بەڵام کە دەگوترێت سێ ساڵ بووە یان کەمتر بووە زانایان لەسەرەوەی نەخێر ئەوەندە نەبووە بەڵکو فەترەیەکی کەم بووە پێغەمبەر علیە الصلوە والسلام کە ئەو حاڵەتەی بەسەردا هاتیە دوایە وەحی بەردەوام بووە وقد ایقن رسول اللە صلی اللە علیە وسلم بعد هذا کله ان ان اللە تعالی قد اختاره رسولا بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە دوایەدا دڵنیا ئەبیتن کە خوای گەورە هەڵی بژاردیە بە پێغەمبەر و و جوبرائیل علیە السلام ئەو وەحی لۆ دەینیت و بۆیە ئەو دەعوە و بانگەوازە بەردەوام بوو تا 23 ساڵان هەتا ئەو عەقیدە و ئەو بیروباوەڕە چەسپا لە نیمچە دوورگەی عەرەبی و دواتریش کە بەردەوام بوو بە هەموو جیهاندا بڵاو بۆوە. بابەتێکی دیکە کە لە دوای ئەوە باس ئەکاتن لەو کتێبەدا چۆن پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم قورئانی پێ گەیشتیە. تەمان خوای پەروەردگار بە ئاشکرا لە سوڕەی شورا باسی چۆنیەتی وەحی و هاتنی نیگا لە بۆ پێغەمبەران ئەکاتن کە ئەفەرمێ وما كان لبشر أن يكلمه الله إلا وحيا أو من وراء حجاب أو يرسل رسولا فيوحي بإذنه ما يشاء إنه علي حكيم خوای پەروەردگار لە خلالی ئەو سێ ئایەتانە کە باسی ئەو بابەتە ئەکاتن چۆن وەحی دابەزیوە جا ئەفەرمێ ئەو ئایەتانە سێ ڕێگا نیشان ئەدەن لە بۆ ئەو بابەتە یەکەمیان وەحیە دووەمیان جا وەحی چییە ڕاگەیاندنێکی نهێنییە بۆیە وەحی کاتێک کە جوبرائیل دابەزیوە. کەم وایە ئەسحاب بینیبیتیان هەستیان پێ کردیە کە دەیگەینێ بەڵام وەکو بینین نەیان بینیە بەڵکو زانیتیان کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وەحی بەسەردا ئەبەزێتن وە زۆریش بە ئیحترام بووینە تەنانەت دەگەینێ باسی ئەوەیە کاتن لە ڕیوایەتێکی ئەڵێ ئەسحاب خوایان لێ ڕازی بێ سەریان ئاوا دائەناوە لۆناو سینگیان تا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەو حاڵەتەی لەسەر لا ئەچوو بۆیە یانی جگە لەوەی کە بەنهێنی بووە وە ئەسحابیش زۆر زۆر بە شەرم و حەیا و بە سام و هەیبەتەوە چاویان لە پێغەمبەری خوا کردیە صلی اللە علیە وسلم کە ئەو حاڵەتەی بەسەردا هاتیە چونکە ئارەقەی کردیە زۆر لەسەری قوڕس بووە بۆیە زۆر مراعاتی پێغەمبەری خوایان کردیە صلی اللە علیە وسلم جا وەحی جار وهەبووە بە ڕوئیا بووە بە خەون وە جار وهەبووە بە ئیلهام بووە کە خوای گەورە خستیە ناو دڵ و دەروونی ئەو کەسە کە مەبەست بووە و جۆری دووەمیان لە پەنا پەردە من وەراء حیجاب ئەوە لێکەدرێتەوە کە خوای پەروەردگار قسەی لەگەڵ پێغەمبەر موسا کردی عەلەیه السلام کە نەسی ئایەتە وکلم الله موسا تکلیما یعنی حتی ئەوانەی کە زیاتر لە لوغە وەکەڵێ حەزیان لێیە مەفعولی موتڵەق هاتیە، وکلم اللە موسی تکلیما، یانی لە بۆ تەئکیدە، بێ گومان کە خوای گەورە قسەی لەگەڵ کردە، تەبعەن چۆنە کوە کەیفیەتەکە لە خوای گەورە مەعلومە. وە جۆری سێیەمیان کەوا جوبرائیل علیە السلام خوای گەورە ناردی کە وەکو ڕەسول و نوێنەرێکی خۆی کە ئەمینی وەحی بووە لە بۆ پێغەمبەران کە ئەوەش لە بۆ هەموو پێغەمبەران بەو شێوازە هاتیە ئەو وەحیەی کە دابەزیە ئەو پێنج کتابە ئاسمانیانە هەموویان لە ڕێگەی جوبریلەوە بووینە علیە السلام. جا ئەو ئایەتە کە خوای پەروەردگار ئەفەرمێ وکذلک اوحینا الیک روحا دوایە لە دواتر ئەفەرمێ انا اوحینا الیک کما اوحینا الی نوح والنبیین من بعده یەعنی ئەفەرمێ چۆن وەحی و نیگامان نارد لە بۆ پێغەمبەران و لە بۆ نوح و پێغەمبەرانی دوای ئەو، علی نبینا علیهم الصلوة والسلام، لە بۆ توش بەو شێوازە چۆن بووە کە لە ڕێگەی جبریلەوە بوو علیه السلام. و وەکو باسمان کرد لە بۆ ئەو عەمەلیە ناوندراوە بە وەحی لەبەرئەوەی بەنهێنی بووە بە نسبەت تێکرای مەخلوقات کە یانی ئەوانەی کە لە دەورەی پێغەمبەران بووینە جوبرائیل علیە السلام بە نهێنی دابەزیوە تایبەت بووە بەو پێغەمبەرەی کە خوای گەورە هەڵی بژاردێ کە لە بۆی بچێتن بۆیە فلم یکن الصحابە یرون الملک وقت نزوله بالقرآن مع انهم شاهدوا آثار نزوله دەیانزانی ئێستا ئەوە فریشتەی وەحی دائەبەزیت لە بۆ سەر پێغەمبەر صلی اللە علیه وسلم بەڵام لە هەمان کاتدا نەیانەبینی بەڵێ هەندێک جار لەسەر شکڵی پیاوێک هاتیە کە مەعلومی جەنابتانە لەو حەدیثانەی کە وارد بووە بەڵام وەکو حاڵەتی ئاسایی خۆی نا جا گومان نییە کە وەحی لە غەیبە نازاندرێتن ینی بە حەواس و بە عەقڵ و ئەو بابەتانە بەڵکو حاڵەتێکە کە لە بابەتی غەیبیە کە خوای پەروەردگار لە بۆ پێغەمبەرانی ناردیە جا لێرانە تەبعەن سەحابە خوایان لێ ڕازی بێ لە پێغەمبەریان پرسیە صلی الله عليه وسلم گوتیان يعني عبد الله کوڕی عمر ئەفەرمێ سألت النبي صلى الله عليه وسلم فقلت يا رسول الله صلى الله عليه وسلم هل تحس بالوحي ئایا هەستەکەی کاتێک کە وەحیت لۆ دابەزیت ئەفەرمێ قال نعم أسمع صلصلة ثم أسكت عند ذلك کاتێک کە وەحی لە بۆ پێغەمبەری خوا دائەبەزی صلی اللە علیە وسلم صلصلە دەنگی زەنگوڵە دەنگی زەنگوڵ چۆنە کە ئاسن وێکە کەویتن ئەوها دەنگێک هاتیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەستی پێکردیە و لە ئامادەباشیدا بووە ئەو کاتەی کەوا وەحی لە بۆ دابەزیە لە حەدیثی دواتر کە عائیشە خوا لێ ڕازی بێ ئەگێڕیتەوە کە حارثی کوڕی هیشام دووبارە فەرمێ پرسیاری لە پێغەمبەری خوا کرد صلی اللە علیه وسلم چۆن وەحیت لە بۆ دێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ڕوونەکاتەوە فەرمێ هەندێک جار وەکو سەڵسەڵەی جەرەسە وەکو دەنگی زەنگوڵ وایە جەرەس کە یانی شوڕاحی حەدیث بۆ منە ابن حەجەر ئەفەرمێ وەکو دەنگی زەنگوڵ عەینی باسی زەنگوڵەکە کە لە لای مە زەنگوڵ مەشهورە وەی بە دوور لە ڕووتان اجلکم اللە بە بزن و شتی وەوە ئەکەن فەرمێ کە ئاسنێکە نوحاسێکی دەخەنە ناو وەکو سطڵێکی سەراوە بنکراو عەینی کەواتە وەکو زەنگوڵی کە ئەمە لە وڵاتی خۆمە بەکاردێنین جا ئەفەرمێ وهو اشده علی ئەو جۆرە وەحی دابەزینە لە بۆ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەوەیان زۆر لەسەر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کاریگەری هەبووە. فیفصم عني وقد وعیت ما قال وأحیانا یتمثل لی الملک رجلا فیکلمنی فأعی ما یقول جا ئەفەرمێ ئەو کاتەی کەوا بەو شێوازە دێتن دەڕواتن لە لامەوە ئەمیش دەزانم چی پێ گۆتیمە و حیفزی ئەکەم کە ئەوەی فەرمووی جوبرائیل ئەمن ئەوەی حیفز ئەکەم و کاتێک کە ڕۆیشت وە هەندێک جاریش ئەو فریشتە لەسەر شکڵی پیاوەکی دێت و دەمدوێنیت و یانی ئەو وەحیەی کە خوای پەروەردگار پێی سپاردیە ئەفەرمێ ئەمیش لەبەر یەکەم و ئەوەی کە فەرمووی جوبرائیل علیە السلام بۆیە ئەبەو شێوازە وەحی دابەزیوە لەبۆ پێغەمبەران و وە لەبۆ پێغەمبەری ئێمەش صلی اللە علیه وسلم بەو شێوازە عائشە دووبارە حەدیثێکە گێڕتەوە فەرمی ولقد رأيته ينزل عليه الوحي في اليوم الشديد البرد فيفصم عنه وإن جبينه ليتفصد عرقا ليتفصد عرقا یعنی ئەفەرمێ جاری وا هەبوو ڕۆژێکی زۆر سارد بوو کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وەحی بەسەردا ئەبەزی کاتێک کە فریشتەکە دەڕۆیشت نیوچاوانی موباڕەکی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئارەقی لێ دەتکا یانی کە سەرما بوو ئەوەندە ئازاری یانی با بڵێن ئەوەندە لە سەری سەخت بوو با بڵێن بەو مانایەی کاتێک کە وەحی لە بۆ دائەبەزی زەیدی کوڕی ثابت کە کاتبی وەحی بوو لەوانەی ڕابردوو باسمان کرد کە یانی ئەو بەڕێزە جیرانی پێغەمبەری خوا بووە صلی اللە علیە وسلم و دواتر ئیمامی ئەبوبەکر خوای لێ ڕازی بێت لەگەڵ ئیمامی عومەر خوایان لێ ڕازی بێتن مکلف یەکەن بە جەمعی قورئان ئەو ئەجێرتەوە فەرمی إني لقاعد إلى جنب النبي صلى الله عليه وسلم إذ أوحي إليه وغشيته السكينة فوضع فخذه على فخذي قال زيد فلا والله ما وجدت شيئا قط أثقل منها ئەفەرمێ، دانیشبووم لە تەنیشت پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کاتێک کە وەحی لۆ هات ئارامیەکی بەسەردا هات، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە وەحی لۆ هات فەرمێ ڕانی لەسەر ڕانم بوو، یعنی فوضع فخذه علی فخذی ڕانی لەسەر ڕانم دانا، فەرمێ سوێند بەخوا زەید ئەفەرمێ هیچ شتێکم ئەوەندە قوڕس نەدیتیە. کاتێک کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ڕانی لەسەر ڕانی زەیدی دانا. کاتیش کە ئەفەرموێ، فثقلت علی حتی خفت ان ترض فخذی، یانی حتی ئەڵێ کاتێک کەوا ڕانی لەسەر ڕانی دانام تاوا لێ هات ترسام ڕانم بشکێ لەبەر قوڕسایی زۆر، جا دەبی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چ قوڕساییەکی هاتبیتە سەرێ. لێ بە حەقات یانی کە خوای پەروەردگار وەکو باسمان کرد لە سەرەتا انا سنلقی علیک قولا ثقیل هەر دابەزینەکەشی قوڕس بووە وە گەیاندنەکەشی زۆر لەوەی قوڕسترە جا بە حەقات دەبی وەکەڵێ ئەوانەی کەوا هەڵگری ئەو پەیامەنە زۆر ئاگادار بن پەیامێک بەو قوڕسی و بەو بەرزی و بەو گەورەییە هاتبیتن دەبی ئینسان لە ئاستی گەیاندنی ئەو پەیامەدا بێتن جا ئەوەی کە سەحابە خوایان لێ ڕازی بێ ملاحەزە و تێبینیان کردێ لە نزولی وەحی کە ما رواه عدد من المحدثین لە ئیبن و لە عومەری کوڕی خەتاب خوا لێ ڕازی بێ ئەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم جار وەها بووە ئەگەر وەحی لۆ دەهات لەکن ڕووی موبارەکی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم یان لەکن ئەو زاتە یعنی گوێ لە دەنگێک ئەبوو وەکو دەنگی شانە هەنگوین ئەبەو شێوازە یعنی مێشە هەنگوین ئەو ئەو جۆرە دەنگەشی لێ هاتیە کە ئەسحاب خوایان لێ ڕازی بێ هەستیان پێ کردیە یعنی ئاثاریان دیتیە کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئێستا مەشغوڵە بە دابەزینی وەحی لە بۆ سەر ئەو بەڕێزە لەلایەن جوبرائیلەوە و جاریش وابووە دەنگەکەشیان گوێ لێ بووە کە ئەو حەدیثەش وارید بووە محەدیثین گێڕایتیانەوە. جا ئەلێرانە ئەوەی کە باسمان کرد یانی زۆر مهیمە ئەفەرمێ ئەو حاڵەتەی وەحی چەند جار کە دووبارە بوویتەوە لە ژیانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم و ئەسحاب هەستیان پێ کردیە یانی کە زانیتیان وەحی دائەبەزی زۆر بە ویقار بووینێ لە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم حتا وەحیەکە تەواو بووە وەکو باسمان کرد ئەڵێ یطرقون خلالها بانتظار سماع الوحی الجدید یەنی یطرقون چیان ئەکرد امال راسه الی صدره وسکت فلم یتکلم یەنی ئاوا سەریان ئەبردەوە ناو سینگیان دەیانزانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئێستا مەشغوڵە بە وەحی دابەزین بەسەریدا. ئەبو هورەیرە ئەفەرمێ وکان اذا جاء الوحی لا یخفی علینا دەمانزانی شاراوە نەبوو لێمان فاذا جاء فلیس احد یرفع طرفه الی رسول اللە صلی اللە علیه وسلم تەنانەت چاویشی بەرز ناکردەوە حتی ینقضی الوحی تا وەحی کۆتایی پێدەهات ئەوانە هەموو پێمان ئەڵێ وەحی چۆن هاتیە و پێمان ئەڵێ بەڕاستی ئەو ئەسحابە خوایان لێ ڕازی بێ خۆڕایی نییە محەدیثین چۆن ئەفەرموون فەرموون ئەسحاب هەموویان عدولن عدول مانای چییە تێکڕای ئەسحاب لە سەنەدی ڕیوایەتی حەدیث لێیان وەرەگیرێ ناکەونە ژێر تانە و تەشەری محەدیثین و ڕواتی حەدیث لەوەی کە بڵێن ئەو ئەسحابە خوانەخواستە ئەوا بووە ئەوا بووە هەموویان لێیان وەرەگیرێ چونکە زۆر بە شەرم و حەیا بووینە بەڕاستی ئەوان پێغەمبەریان ناسیە صلی اللە علیه وسلم ئەفەرمێت ئەگەرچی وەحی لەلایەن خواوە کە دابەزیوە لە ڕێگای فریشتەوە کارێک بووە یانی لە کاری ئەوەی کە لەلای ئێمە زاندراوە خاریجی ئەوە بووە شتێکی یانی جێگای سەرسامی و جێگای تەعجوب بووە بەڵام چەند جارێک کە دووبارە بوویتەوە بەسەر پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم و هەستیان پێکردیە ئەوەش یانی ثەمەرەیەک بووە کە وەریان گرتیە ئەسحاب لەو قورئانەی کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بەسەریاندا بەسەریدا خوێندینەوە و حیفزیان کردیە و و نووسیشیتیانەوە لە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم و یەک لە دوای یەک ئەوەیان نەقڵ کردیە ئەوەش بەڕاستی حیکمەتی تێدایە چونکە خۆ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم حاڵەتی تایبەتی خۆی هەبووە نۆ خێزانی هەبووە مەعلومی جەنابتانە یعنی حتمەن چوویتە لای خێزانەکانی شەوانە لەگەڵیان مایتەوە نان و خوانی لە ماڵێ بووە یانی کاتێک کە وەفاتەکا بڵێن نۆی هەبووە دەنا زۆرتری هەبووە وەکو ڕیوایەتی لێ ئەکرێتن بەڵام خوای پەروەردگار کە لە ناو ئەسحاب وەحی بەسەر دابەزاندیە کە ئەوەش بەخۆی دەرسێک بووە بەخۆی دەرسێک بووە کە چۆن ئەسحاب لە بۆ ئێمە نەقل کەن خوای گەورە لێیان ڕازی بێ و خوای گەورە بە دیداری ئەو بەڕێزانەمان شاد کات. بابەتێکی دیکە کە حیفزی قورئانە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کاتێک کەوا 6236 ئایەتی بەسەردا ئەبەزیتن ئەو سوڕەتە درێژانە سوڕەتی بەقەرە 286 ئایەتە یاخود ئەو سوڕەتانەی دوای وی، ئالی عیمران کە دووسەتە و نیسا و مائیدە و ئەنعام و ئەوانەی کە بڵێن سوڕەتە درێژەکان و تەنانەت تێکڕای 114 سوڕەت چۆن پیامبەری خوا صلی اللە علیه وسلم تەعامولی کردیە لەگەڵ ئەو قورئانە تەبعەن پیامبەری خوا صلی اللە علیه وسلم زۆر خەمخۆر بووە زۆر خەمخۆری ئەوەی بووە کە ئەو وەحی و بەرنامە ئەو دەعوە وەکو خۆی بگەینیت و بێ کەم و زیاد و زۆر بە ئەمانەتەوە ئەو حاڵەتانە کە لە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم وارد بووینە هەموو ئاەت ڕوونەکاتەوە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە سەرەتاوە زۆر پەلەی ئەکرد لەوەی کە حیفز بکاتن یعنی تەنانەت جار وە هەبووە کە جوبرائیل علیه السلام وەحیەکەی لە بۆ دابەزاندیە یعنی ویستیتی کە ئەنەما فەرمێ فیسابق جبریلە یەعنی موسابەقەی بکا پێشبڕکێ بکا لەگەڵی هەر ئەو گۆتی تا یەعنی ئەو کاتەی کە خوای گەورە بە پێغەمبەر ئەگەینێ صلی الله علیه وسلم کە ئەو وەک بڵێن تەکلیفی حیفزی قورئان خوای پەروەردگار ئەیخاتە سەرە خۆی ولله المثل الاعلى ان صح التعبیر ئە و نەهی لێ ئەکاتن کە عەجەلەی نەکا پەلەی نەکا ئەفەرمێت لە سورەی طه وكذلك أنزلناه قرآنا عربيا وصرفنا فيه من الوعيد لعلهم يتقون أو يحدث لهم ذكرا فتعالى الله الملك الحق ولا تعجل بالقرآن من قبل أن يقضى إليک وحیه وقل رب زدنی علما لێرە وا ئەفەرمێ دوایە لە سوڕەی قیامە ئەفەرمێ لا تحرک به لسانک لتعجل به إن علينا إن علينا جمعه وقرآنه فإذا قرأناه فاتبع قرآنه ثم إن علينا بيانه یعنی بە ئاشکرا خوای پەروەردگار پێ ئەفەرمێتن کە ئەتوو لەوەی خەم مەخۆ کە خوای پەروەردگار ئەتخاتە ناو سینەت و وە حیفزی ئەکات و لەسەرە تۆ تەبلیغ و گەیاندنە جا بوخاری ئیمامی بوخاری ڕەحمەتی خوای لێ بێ لە سەحیحەکەیدا لە تەفسیری ئەو ئایەتانەدا لە ئیبن عەباسەوە ئەگێڕیتەوە فەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کە کاتێک کە یعنی قورئانی بەسەردا ئەبەزی وەک بڵێن زۆر خەمی لێ ئەخوارد و لێو و زبانی بڵێن ماندی ئەکرد، با بڵێین زۆر حەرەکەی پێ ئەکرد لەوەی کە زوو بیڵێتەوە و حیفزی کاتن، نەکا شتێک لە دەستی بچێتن یان لە بیری بچێتەوە، بەڵام خوای پەروەردگار ئایەتی قیامەی کە دابەزاند فەرمووی ان علینا جمعه وقرآنه یعنی جمعه ان نجمعه فی صدرک یعنی ئەمە لە سینەتدا کۆ ئەکەینەوە و حیفزی ئەکەین. دوایە فەرمووی فإذا قرأناه فاتبع قرآنه فإذا أنزلناه فاستمع وأنصت یعنی گوێ بگرە لە جوبرائیل علیه السلام و ڕاوەسە هەتا خوای پەروەردگار وەک بڵێن ئەو وەحیەت بەسەردا ئەبەزینیتن إن علينا بيانه ثم إن علينا بيانه إن علينا أن نبينه بلسانك یعنی خوای پەروەردگار وا ئەکا کە ئەو پێغەمبەرە علیە الصلوە والسلام بە زبانی خۆی بەیانی ئەو قورئانە بکاتن خوای گەورە تەکلیفی ئەکاتن کە لە سینەی دابنێتن واشی لێ ئەکاتن کە ئەو قورئانە بگەینیتن جا بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم وەک بڵێین لەمەو دوا کە دڵخۆشی پێ ئەگاتن لەسەرەوەی کە خوای گەورە ئەو قورئانەی لێ لە سینەی حفز ئەکاتن ئەو ئایەتانە هەموو تێمانەگەینین کە ئەو ئەمرە ئەمرێکی زۆر گرینگ بوو گران بووە لەسەر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بەڵام خوای گەورە تەکلیفی حفزەکەی خستە سەر شانی خۆی یعنی استغفر اللە بڵێن سەر خۆی کە بەو مانای خوای گەورە کە لەسەرە خۆی دانا حفزەکەی کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەوها پەلە نەکاتن بەڵکو وەحی و حفز و جەمع و بەیانەکە کە خوای گەورە ڕوونی کردەوە. جا لەو ئیستعداد و لەو دا دامەزراندنەی کە خوای پەروەردگار لە بۆ پێغەمبەری خوای کرد صلی اللە علیه وسلم لە حفزی قورئان شتێکی دیکە کە فریشتەکان بڵێن فریشتەی وەحی جگە لەوە ئەسحاب ئەفەرموون کە لە مانگی ڕەمەزانی هەموو ساڵێکدا دائەبەزی قورئانی لەگەڵ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم مدارەسە ئەکردەوە دەیگۆتەوە یەعنی جیا لەوەی کە خوای پەروەردگار بە ئاشکرا پێ فەرمی لە سوڕەی تاها و لە سوڕەی قیامە بەڵام جوبرائیلیشی ئەنارد کەوا قورئانی لەگەڵ دەور بکاتەوە کە ئەوەش بەخۆی جۆرێکە لە حیفز کردن و لە سینەدانانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە خەمی لێ نەخواتن حتی خوای گەورە ئەفەرمێ سنقریئک فلا تنسی یەعنی جگە لەوەی کە ئەمە بەسەرتدا ئەخوێنینەوە و تەسبیتی ئەکەین لە ناو سینگت و لە بیریشت ناچێ بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم گەیشتە ئەو دڵنیاییە ئەوەش بابەتی حفظ کە بە کورتی و پوختی بە حەقە چونکە ئەو حەدیث و ئەو ئایەتانە بەڕاستی زۆرتری دەوێتن بابەتێکی کە کە زۆر مهیمە لە قورئاندا کە لە کتابەکانی دیکەدا نەبووە کە ئەوەیان زۆر مهیمە گەورەیی و گرینگی قورئان لێرەداوە دیارە کەوێتن کە تەنجیمی قورئانە تەبعەن عولەمای قورئا علومی قورئان یعنی ئەو زانایانەی کە لە دەربارەی علوم القورئان و لە دەربارەی تەفسیری قورئان نووسیتیان لەسەر ئەوەی یەکدەنگن کە کتابەکانی دیکە ڕاستەوخۆ دابەزینە بەڵام قورئان لە خیلالی 23 ساڵ دابەزیوە جا ئەوەش کە کۆمەڵێک حیکمەتی تێدایە ابن عباس ئەفەرموێ خوای پەروەردگار پێغەمبەری نا صلی اللە علیە وسلم لە تەمەنی 40 ساڵی 13 ساڵ لە مەککە ماوە کە وەحی لۆ هات دوایە فەرمانی پێکرد کە هیجرەت بکاتن دە ساڵیش لە مەدینە ماوە و تێکڕای تەمەنی کە بۆ 63 ساڵ ئەلێرە وا ئەفەرمێتن، جا ئەو قورئانە لە خیلالی واتە ئەو 23 ساڵەی کە بەسەر پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دابەزیوە. تەنجیمی قورئان یانی چێ؟ یانی بەش بەش کردن. ئەفەرمێت مەعنای نەجم لە لۆغەتدا وەقتی مضروب الوقت المضروب یانی وەقتێکی بەش بەش کراو. بۆیە یانی عەرەب کاتێک دەیانگۆ نجمت المال یانی اذا ادیته نجوما یانی مانگ مانگ بە قسط ئەو قسەیە لە ناو عەرەبدا باو بووە جا طبعا کاتێک کە قورئان ئەوها دائەبەزیتن دیارە مشریکینیش عیلمیان پێ هەبووە کە پەیامەکانی دیکە تەورات و ئینجیل و زەبور و ئەوانە بە تێکڕا دابەزینە بۆیە ڕەخنەیان گرت وەک بڵێین دەیانگۆ کە خوای گەورە لە سوڕەی فورقان تۆماری کردیە، وقال الذین کفروا لولا نزل علیه القرآن جملە واحدە کذلک لنثبت به فؤادک ورتلناه ترتیلا. کاتێک کە قورئان دائەبەزی بەو شێوازە کافرەکان دەیانگوت لۆ بێ یەک جار هەموو دانابەزیتن؟ خوای پەروەردگاریش ئەفەرموێت بۆیە قورئان ئەبەو شێوازە بە تەنجیم بە لە خیلالی ئەو 23 ساڵانە کە دایبەزان ئەفەرمێ بۆ ئەوەی دڵت چەسپاو بکەین. تەبعەن کۆمەڵە حیکمەتی دیکەشی تێدایە، چونکە یانی قورئان کە ئەبەو شێوازە هاتیە زۆر جار وڵام بووە لە بۆ ئەو حادیث و حەدەثانەی کەوا لە سەردەمی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دابەزینە و دڵنەوایی بووە و ئەو هەموو چیڕۆک و قەسەسانەی کە خوای پەروەردگار لە بۆ پێغەمبەری صلی اللە علیە وسلم دابەزاندینە کەوە براکانت لە پێغەمبەران ئەوها ڕووبەڕووی دەستەڵاتدارانی سەردەمی خۆیان بووینەوە. بۆ نموونە کاتێک کەوا سوڕەتی یوسف دائەبەزیتن سوڕەتی یوسف لە عام الحزن دائەبەزی ئەو کاتێک کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم زۆر لە ئازاردایە ئەوە پشت و پەناکانی وەفاتیان کرد ئەوە لە مەککە دەعوە بانگەوازی وەرناگرن پەنا ئەبات لە بۆ تائیف وە لە وێندەریش پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بەداخەوە زۆر بە ناشیرنی پێشوازی لێ ئەکرێت و و ڕووبەڕووی ئەبنەوە ئەلەو کاتەدا وەحی دائەبەزێتن سوڕەی یوسف دائەبەزێ خوای پەروەردگار وەک بڵێین لە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم تێی ئەگەینێتن ئەگەر ئەتۆ خزم و کەس و کارت دەریان کردی ئەوە یوسفی برات کە لە بنەماڵەی پێغەمبەران بوو بە باو و باپیرە پێغەمبەر بوو براکانی دەریان کرد تووشی ئەو ئەزێت و ئازارە بوو بۆیە خوای پەروەردگار تەنانەت لە باسی قەسەسی پێغەمبەرانیش عەینی ئەو وشەیە کە لە قورئاندا دووبارە بوویتەوە لنثبت به فؤادک ئەفەرمێ نثبت به فؤادک تەبعەن لەوێندەر لامی لەسەر نییە کە ئەفەرمێ چیڕۆکی هەندێک پێغەمبەرانمان بۆ باس کردی و ی هەندێکانیش نا لۆ ئەوەی کەوا دڵت چەسپاو بکەی جا عولەما قسەیان لەسەر ئەو بابەتە کردیە لەسەر کە مەسەلەی تەنجیم و ئەوانە ئایا چۆن دابەزیوە تەمان لێرانە و مامۆستایە ئەو حادیثانە نانیتەوە بەڵام دڵنیاشە لەو بابەتەی کە مفەسیرین و عولەما لەسەر ئەوەینە کە قورئان بە دوو جار دابەزیوە جارێکیان کە لەسەر قسەی ئیبن عەباس ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێتن کە لە بۆ جاری یەکەم لە بۆ بەیت العزە لە لەوح المحفوظ دائەبەزێتن لە بۆ بەیت العزە و دواتر لە خیلالی 23 ساڵان ئەو وەحیە دائەبەزیتن ئەوەش ئەڵێن هەموو تێگەیاندنی ئەو دانیشتوانەی ئاسمانە لە فریشتەکان کە ئەو پەیامە چەند گەورەیە و ئەو بەڕێزەی کە ئەو پەیامەی لۆ دائەبەزیتن چەند گەورە و مەزنە یانی عولەما حەتا باسی ئەوە کەن و باسی کۆمەڵێک بابەتی دیکەش ئەکەن کە بە تایبەت لۆ مامۆستایان لە بۆ تەعامول کردن لەگەڵ قوتابی ئەوانە ئەو تەدەڕوجەی کە تێیدایە قورئان ڕەچاوی کردیە لە بابەتی تەنجیم و ئەو لە خلالی ئەو 23 ساڵ دابەزینەی کە لە لوح المحفوظ جارێک دێتە ئەوێندەر و کە خوای پەروەردگار باسەکاتن انه لقرآن کریم فی کتاب مکنون لا یمسه الا المطهرون یانی ئەفەرمێ ئەوە لە لوح المحفوظ بەو تەنها فریشتەکان کە یانی ئەوان لۆیان هەبووە یان بل هو قرآن مجید فی لوح محفوظ کە بە هەمان شێوە خوای پەروەردگار باسەکاتن بەڵام کە دواتر دائەبەزێتن ئەویش پشت بەستنە بە چ؟ بەو ئایەتانە، هەرچەند ئەو مامۆستایە هەندێک وەک ئەڵێ قسەی لەسەر هەیە، بەڵام لە ڕاستیدا ئەوە ڕەئی غالبی موفەسیرین و عولەمای دەربارەی کە علومی قورئان نووسیان ئەو ئایەتانە دەگەنە دەکەنە بەڵگە کە خوای پەروەردگار ئەفەرمێ شهر رمضان الذي أنزل فيه القرآن یان سەرەتای دوخان کە ئەفەرمێ إنا أنزلناه في ليلة مباركة یان إنا أنزلناه في ليلة القدر هەموو ئەوانە دەکەنە بەڵگە کە یەک جار دابەزیوە لە بۆ بەیت العزە دواتریش لە بۆ سەر زەوی کە بە 23 ساڵان جا طبعا مفسرین ئەو قەولانیان لە کیباری تابعین نقل کردیە یەک لەوانەش کە شعبیە ئەفەرمێ نزل أول القرآن في ليلة القدر ثم نزل بعد ذلك منجما في أوقات مختلفة یان ئیبن حەجەر ئەفەرمێ ان القول المعتمد الصحیح کە وە قسەیەکی زۆر یانی جێگای پشت پێ بەستنە چونکە ئیبن حەجەر کە عالمێکی گەورە بووە، ئەفەرمێ ئەو قسەی کە موعتەمەد و دروستە، هو أن القرآن نزل جملة واحدة من اللوح المحفوظ إلى السماء الدنيا ثم أنزل بعد ذلك مفرقا. کە جاری یەکەم لە بۆ سەمائی دونیا یانی ئاسمان دونیا کە بە بەیت العزە مەشهورە کە لە قەولی ئیبن عەباسدا هاتیە جاری یەکەم لە لەوح المحفوظ دێتە وێندەر دواتریش لە خلالی 23 ساڵان دا ئەبەزیتن. حیکمەتی دابەزین وەکو باسمان کرد کۆمەڵێک حیکمەتی تێدایە کە زانایان باسیان کردیە وەکو باسمان کرد هەم دڵدانەوەی پیامبەری خوا صلی الله علیه وسلم هەم لە بۆ تەدەڕوج و لە بۆ ئەو بابەتە کە عائیشە خوای لێ ڕازی بێ باسەکاتن کە چۆن ئەو قورئانە کە دابەزیوە خوای پەروەردگار موراعاتی دڵی ئەو خەڵکەی کردیە لە سەرەتاوە ئەفەرمێ لە صحیح بوخاریدا هاتیە کە عائشە ئەفەرمێتن انما نزل اول ما نزل منه لە قورئان واتە ای من القرآن صفحە 43 سورة من المفصل فيها ذكر الجنة والنار حتى إذا ثاب يعني رجع الناس إلى الإسلام نزل الحلال والحرام ولو نزل أول شيء لا لا تشربوا الخمر لقالوا لا ندعو الخمر أبدا ولو نزل لا تزنوا لقالوا لا ندعو الزنا أبدا لقد نزل بمكة على محمد صلى الله عليه وسلم وإني لجارية ألعب بل الساعة موعدهم والساعة أدهى وأمر. ئەفەرمێ یەکەم جار لە قورئان کە دابەزی ئەو ئایەتانەی کە مفصل بوون باسی بەهەشت و دۆزەخ و ئەوانە بوو تا خەڵک گەڕاوە کە مەعلومی جەنابتانە لە ئایەتەکانی مەکی خوای پەروەردگار زۆرتر مراعاتی بابەتی عەقیدە و بیروباوەڕی کردیە تا ئەو خەڵکە تێبگات و پێبگاتن ئەوجا دواتر وەکو عائیشە ئەفەرمێتن ئەفەرمێ ئەگەر جاری یەکەم حەڵاڵ و حەرام دابەزیبایە خوای پەروەردگار بیفەرمووبایە ئارەق مەخۆنەوە خەڵک دەیگۆ ئەمە واز ناینین لە ئارەق تا دڵ و دەروونیان چەسپاو نەبا لەسەر ئیسلامەتی ئەگەر بیفەرمووبایە زینا مەکەن دەیانگۆ واز ناینین چونکە ئەوان پێیان ئیعتیادی بوو مەسەلەی زۆر ژن هێنان و مەسەلەی ئەو بابەتانە کە لە ناواندا دیارە باو بووە جا ئەفەرمێ ئەمن ئافرەتێکی کچکە بووم کاتێک کەوا ئەو ئایەتانە دابەزین دواتر سورەتەکانی کە فەرمی وما نزلت سورة البقرة والنساء إلا وأنا عنده بەڵکو کاتێک کە کچێکی کچکە بووم و یعنی گەمەم ئەکردن بە لەعابە و شتیوە ئەو سورەتە دابەزی سورەی قەمەر کە مەکیە دوایێ گەورە بووم واتە خێزانی پیامبەر بووە صلی اللە علیە وسلم کە سورەی بەقەرە و نیسا دابەزیە ئەوانەش مەعلومی جەنابتانە هەموو ئایەتی ئەحکامیان تێدایە سورەتی مەدەنی بۆیە کە ئەوەش خوای پەروەردگار لێرەدا لەو دابەزینەی کە بە مونەجەمی دابەزیە مراعاتی دڵی ئەو کەسانەی کردیە کە لە دەوروبەری پیامبەر بووینە صلی اللە علیه وسلم و تێکڕای خەڵکی کە خەڵک زۆرتر ڕوو لە قورئان کات و عەقیدە و بیر و باوەڕی بچەسپێتن. ئیبن حەجەر دووبارە قسەیەکی دیکەی هەیە لەسەر ئەو حەدیثە ئەفەرمێ اشارت الی الحکمە الالهیە فی ترتیب التنزیل وان اول ما نزل من القرآن الدعاء الی التوحید والتبشیر للمؤمن والمطیع بالجنە وللکافر والعاصی بالنار فلما اطمأنت النفوس علی ذلک انزلت الاحکام. ئەفەرمێ لێرانەدا ئیشارەتێکی تێدایە لەبۆ حیکمەتێکی خودایی لەبۆ ئەو تەرتیبی تەنزیل کە خوای پەروەردگار چۆن لە مەککەدا مراعاتی عەقیدە و بیروباوەڕی کردیە کە ئەو خەڵکە چەسپاو بیتن دوایێ کە ئەو خەڵکانە لەسەر تەوحید و یەکتاپەرستی چەسپاو ئەبن و خوای پەروەردگار لەڕێی پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم مژدەی بەهەشتیان پێ ئەدات و و خەڵکانی بێ باوەڕ بە دۆزەخ ئەترسێنیتن کاتێک کە دڵیان چەسپاو بوو ئەوجا خوای پەروەردگار ئەحکام و فەرمانەکانی دیکە دائەبەزینیتن. ئەوانە هەموو حیکمەتی ئەوەن کە قورئانی پیرۆز بەو شێوازە دابەزیوە کە ئەوانە بەڕاستی. مراعات کردنی بەرامبەرە حەتا ئەگەر بێت و کەسێک ئێستا بانگی دینداری بکەی دەبێ مراعاتی ئەوە بکەی ئەوە تا چەند دەتوانێتن وەک ئەڵێ ئەو شەریعەتە هەڵبگرێتن حەتا یانی کە زۆر جار شتی لە تائیف و ئەوانە ئەگێڕدرێنەوە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لێی ڕووداوە لە مراعات کردنی ئەصحاب کاتێک کە هاتینە دینی پێگەیاندینە یانی مەعلومی جەنابتانە کە گۆتی بەس ئەوانە بکەم کە جەنابت فەرموویتت پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرموویتی ئەگەر ئەوەندانە بکەی تەواوە مەسەلە چ بووە کە مراعاتی کەسەکان کراوە جا لۆیە لێرەشدا زانایان بەو شێوازە باسەکەن و ئەو حەدیثەی عائیشە دەکەنە بەڵگە. لێرەدا کۆتایی دێنین لە بابەتی اسباب النزول ڕائەوەستین ان شاء اللە بۆ دەرسی داهاتوو وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته.